کاتتان باش بەڕێزان. هەواڵێک لە ناو میدیا کوردیەکان بڵاوبوویتەوە بە ناوی ئەوەی کە تورکیا داوای سڕینەوەی نەخشەی کوردستان لە گوگل دەکات. یعنی لە دوونێەوە کوردستان 24 ڕوودا و NRT تقریبان زۆر بێ زۆری ئەو هەواڵەیان نەشر کردیە. یعنی لە هەمان کاتیدا خەڵکیش زۆر شێری ئەو هەواڵەیان کردیە. هەواڵەکە دەرێچێ ماڵپەڕی حوریەت دەیلی نیوزی تورکیا بڵاوی کردێتەوە وەزیری گواستنەوە و ژێرخانی تورکیا داوای لە بەرپرسانی دامەزراوی گوگل کردووە کوردستان لەسەر نەخشەی گوگل بسڕێتەوە. جاهید توران وەزیری گواستنەوە و ژێرخانی تورکیا لە پەرلەمانی وڵاتەکەی ئاشکرای کرد لەو بارەیەوە گفتوگان لەگەڵ بەرەوبەراتی پلاتفۆرمی گوگل کردووە. ئاماژەی بەوەش کرد بەدواداچوون بۆ ئەنجامی داواکاریەکان دەکەن سەبارەت بەو پرسە لەگەڵ گوگل لە پەیوەندی بەردەوامدان دەبن. ئەم داواکاری تورکیا لە کاتێکدایە نەخشەی گوگل هەر چوار پاچەی کوردستانی وەک هەرێمێکی جیۆکەلتوری جیا کردۆتەوە. ئەوە هەواڵەکەیە. ئێستا بابین گوگل ماپی بکەینەوە کە گوگل ماپی دەکەیەوە شتە چی وا لە گۆڕێ نییە. تەماشاکە بزانە لەناو گوگل ماپی بگەڕێ شتی وا بوونی نییە. مەسەلا هەموو گوگل ماپی سەرابم کە شتە چی وا نابینیەوە کە کوردستانی گەورەی تێدابین. بەڵام ئەوەی لە هەواڵەکە بڵاوکرایتەوە لینکەکە ئیمبێد کرایە، واتە خرایتە ناو هەواڵەکەی. کاتێک ئەو لینکەی دەکەیەوە لینکەکە چی تێدایە؟ سنوورێکی تێدایە، سنووری کوردستانی گەورەیە لەگەر ئاماژەدان بە هەولێر و قامیشلۆ و دیارەکەر و سەنەندەج. بزانە ئەوەندە شارەشی لەسەر دیاری کرایە. ئەوە نەخشەکەیە. نەخشەکە چی گرنجێک لەو نەخشەیە هەیە؟ ملیۆنێک و 700 هەزار جار ڤیو کرایە. یعنی خەڵک دیتیت ملیۆن و 700 هەزار جار لە بنەوەنوسرا مید وذ گوگل ماپس بە گوگل ماپی دروست کرایە. وەختی دەڕۆیە ماپ دیتێڵ دیسکریپشنە چی تێدایە نووسرا کوردستان جیۆکەلتچرال ڕیجن لێرکانە تێکستە چی تێدایە. وەختی ئەو تێکستەی دێنم کۆپی دەکەم لە ناو گوگلی پێست دەکەم و سێرج دەکەم لەبۆی ئەوە پێست کە سێرچی دەکەم دەبینم ئەو تێکستە هەر هەمان تێکستی ویکیپیدیایە. ئەو تێکستەیە تەماشای کوردستان ئەویان کەت کردیە. دیفاین جیۆکەلتچرال هیستۆریکال ڕیجن وێر زانە ئەلێرکانە هەر ئەو تێکستەیە هیناتیان کۆپیان کردیە لێریان دانە. با پێتان بریم ئەو نەخشەیە کوە. ئەو نەخشەیە هەم کەسێک دەتانی دروستی بکە. یعنی کووە ئەتوو وەختی ئەکاونتی خۆت داخل دەبی لە گوگل ماپی ئەوەت هەیە چانسی ئەوەت هەیە کە ئەتوو نەخشەی لە خۆت دروست بکەیت. ئەوێت جار لینکەکم شێر کرد بوو نەخشەی گوندی هەیەڵان ئەمەش بە هەمان شێوە دروستم کرد بوو. هات بزانە 180 جار ڤیو کرایە نەفسی شتە. یعنی هەم کەسێک دەتانی ئەو نەخشەی لە خۆی دروست بکە بەس نابیتە فەرمی دەبیتە شەخسی ئیلا لە ڕێ لینچی بڵاو دەبیتەوە. یعنی وەچ چییە وەچی وێ یەکاتوو لە فەیسبووکی پۆستەکی بکەیت کاکە شخصێک لێ لە فەیسبووکی پۆستەکی دەکات لە ئەکاونتی خۆی ئاچودەی پۆستەکەی شێر دەکات ئایا لەسەر فەیسبووکی ماڵ یان لەسەر ئەو شەخسەی. ئەو بابەتەش نەفسی شتە. کەسێک هەستایە لە خۆی هەستایە ئەو شتەی دروست کردیە. یعنی سیمپلی ئیشەکی شەخسیە کۆ من هەستایمە ئەوم لە بۆ گوندی خۆمان دروست کردیە سنووری گوندەکەم دیاری کردیە. پاشەوەی کە ئەو ڤیدیۆیەم دروست کرد، پاشەوەی کە ئیشم لەسەر ئەو ڤیدیۆی دەکرد، ئەو لینکە نەما بێگجاری سڕایەوە کە ملیۆنێک و 700 هەزار ڤیوی هەبوو. تەماشام کرد. یعنی بانگەشەکە بەو شێوەیە. یعنی ئەوەی تورکیا کردیتی چیە دەرێتن ئەو لینکە بانگەشەیەکی تیرۆریزمی تێدایە کە لەگەڵ ئایدۆلۆژیای پەکەکەی هاوتەری بە کە پێی وایە بەشێکی گەورەی تورکیا بریتیە لە کوردستان. ئەوە بەو شێوەیە ئەوانە سکاڵاکەیان بەرز کردیتەوە. کاوان بەو شێوەیەی بابەتەکەی بەرز دەکەنەوە کە بە پرسەچی تیرۆریزمی ناوی دەبن لەبەر هەندێک زوو ریپۆرت دەکرێتن لەلایەن گوگڵەوە دەسڕێتەوە. ئەوەیە ئەسلی بابەتەکەی. ئەگەر ناتوو بێ ریپۆرتی بکەی بڵێ ئەوە نابی بسڕێتەوە گوگل جێ ناداتە ئەو سکاڵایانە. چەندی برێ ئەوەی لابە ئەتیادی لەکنی زۆر زۆر تەبیعیە بەسکە دەیکەیە بۆی بانگەشەی لە بۆ دەکەی کە ئەوە بابەتەشی تیرۆریستیە تو نەخشەی ئایدۆلۆژیای تیرۆریزمی تێدا. ئەوانە هاتەمشا دەکەن لەلای ئەو بابەتە ڕاست بی و ڕاست نەبیتن لەلای گوگڵی لیستی ڕێکخراوە تیرۆریستیەکان هەیە.
لوانی پاک کاش یک بیتند ناو اول لیسته هر وقت چون کل آمریکا باوشی وید ناصریت ایدی آبی اصلی بابت که یعنی راست هم کس اگر دانی و نقشه درست که است ام بخون تام شام کرد صندین کسی دیگه آو نقشه بلاو کردی تو هی 140,000 ویوری هی 150,000 ویوری هی یعنی او هر کس اول راست خوی نقشه چی آه درست که آو بلاو دکاتو ام نجدا تام درست کم تجدا تام درست که یعنی اصلا درست کردن که هیچ ل موضوع نگورت با هم کردستان درست که بعد 10 میلیون کرد درست بکات موضوع چی اند گورنیه یعنی چون که نبیت فرمی هر وقت اویدیتن که بابت که پوز دکریت زور سپاس لبوی که بینر مام.